بەڵام لە ئاەت چی دیکە بۆی دەربازمان بی لە قسەی خەڵکی چی پێ دەپەرمووی؟ وەسبیڕ علامایە قولوون، وەجوور همم هەجرڕەننجمیلا. ئارامیاندەسەرربگررا بە جوانترری شێوا زییان بێڵە. زانە؟ قورن بڕێزان قورن هەر خۆی گەش پێدا. گەشە پێدان زۆر خراپحاڵی بوون لەوەی کا من بێم هەوای تێەکەم وورم کاکە تو دەتتوانی تو دەتوانانی ئۆیتر دویان نتوانین نا. گەشتە پێدان هەر قورآانەکەی خۆمان گەشە پێ داە. من کارم بە قسەی تۆنی ڕۆبن و زوببراانترسی و ئەوشتتانە نییە. قورآانەکەی خۆمەم شتە چ تێداە. ئەوەتە پێم دەڵێ کاکە قسی خەڵکی کاریگەری تێ دەکە. جوێ ب و ڕاممەگرە، میوانەکە دێ پێ دەڵێت تو ناتتوانی ئە تو ناتوانین دەرە بینی تو شکس خواردوی، ئەتوو وڵات تو ستاهی ئەویننی. ئەها ڕێک سار دەبیەوە. بەڕێزان گوێ لە قسی خەلکی ڕاممەگررا. ئەو ماوەی لە پۆلی دوازدا هەوڵ بدا. بە هیچ شێوەیەک نەچی لەکن میێوانە دانیش، ئەوە خاڵی سەرکەوتنی توە، چکە خەڵێک تەسیری هەیە لەسرت، هەستی نەرێنیش ئەو کاتە دروستدەبی و لێدەکە کارەکانیش وەکو باسمان کرد دوابخە.